او کاتو هم کاتو کان باش عزیزان و خوشبستانی کورد کان او صما حکیم زاده مگشتي حواله کان تان پیش گشتکم سرتاش لسرتری حواله کان او تسبیک برای وطنی رو رسمیک به بونه سال رو جده مزرانی یکی تیجنانی دموکراتی کردستان. عراق پاش هرش موشک یکی تهران با سرهولیر بالوزی رژیمی ایرانی بانگ کرد. پروپاگنده رژیمی ایران سبارد به موشک برانی هولیر و نتانیاهو دلی رژیمی ایران هرش دکات سر کنسولخانه امریکا لحولیر بلان بایدین لگل آخوندکانی تهران هولی رکب. سلاوی دوباره یکیتی جنانی دموکراتی کردستان لیادی 76 ساله دامزرانی در ریو رسمه که بشکوی لیکی گلبن ککانی دفتری سیاسی حزبی دموکراتی کردستان برای برد پشنیوروی روژی یک شمه 22 رشمه 1400 هتابی یکیتی جنانی دموکراتی کردستان ببونه 76 سال روژی دامزرانی و لیکی گل سالونکانی قلای دموکرات با بشداری بشکی زور لاندامانی ریک خراوکو پیاوانی یکسانی خواز ریو رسمکی بر ریو برد. سرطای ریو رسمکا با سرودی نتوایتی ای رقیبو. ساتک راوستان بر ریزگرتن لا یادو نوی شهیدانی کردستان با تایبتی دو شهیدی سکرتیر یکیتی جنانی دموکراتی کردستان شهیدان نسرین حداد و سهیل قدری دستی پیکرد. پشان پیامی دستی بر ریو بری یکیتی جنان ببونه یادی 76 ساله دامزرانی او یکیتیوا للاین خاتو مجگان علی پور سکرتیری گشتی ریخراوکا پیش کشکرا. خاتو مجگان علی پور با آوردانو یکی کرد لامیجوی دامزرانی ریخراوی یکیتی جنان و تی دامزرانی یکیتی جنان 76 سال پیش استاو لسردمی کماری کردستان دا نشانه با یخدانی سر و کماری یکم ده سالاتی کردی پیشوا قاضی محمدو ریبرانی او بزوت نویا با پرسی جنانو گرینگیدان با بشداری جنان لا بوار جیوازکانا. نوبراو لا بشک لپیا مکیدا لسهر خباتی استاو رابردوی جنانی روژالاتی کردستان و تی جنانی روژالات استا چاوروانی درفتکان نینو خویان درفتکان دخلقینو لزور بی هلو مرجکان دا پیشنگن. بویا هر بزوت نوی کی سیاسی و مدنی ل ایران دا ل آراده به نتوانه هزی جنان ل برچاو نگریو بشداریان پینکا. ل بروی که جنان بشه کی چارن و سازی مسلکانی ناو کمالگن. دیاربونی جنان ل میدانی تیکوشانی مدنی ل روژالاتو نمونه برزی جنانی تیکوشر ل رگایا شهید سهیلا قادری و شهید نسرینی حداد بشه کی دیکی باسکی سکرتیری گشتی یکیتی جنان بو با آماجه با ارککان یکیتی جنان لو قناغه دا کتایی با قصکانی هینا. بشی کتایی ریو رسمکا با چند گورانی لوصفی جنده للاین هنرمند رزگار شرف کندیو تابلو اکی هلپارکی کچان و کرانی تی پی هلپارکی روشالاتو خوندنوی پخشانیک للاین که کریم فرخپورو تابلو اکی هلپارکی للاین جنانی اندامی لمجین ریخراوکا رازندرائیو. جامعه کار ریو رسمکه با گورانی هنرمند رزگار شرف کندیو شاییو هلپارکی بشتر بوان کتایی پیهت. کلبریگ لکاتی کلبری لسنوری نوسود به هوی راودونانی هزکانی رژیم لبرزایکانی سنوری نوسود دکوه تخواره و بسختی برین درده بید. روژی یک شمه 23 رشمه سالی 1400 هتاوی کلبریگ بناوی ابو بکری مرادی 33 ساله خلکی گندی میراوای سلاسی باوجانیو دانشتوی شاری جوان رو لکاتی کلبری لسنوری نوسود به هوی راودونانی هزه تکدارکانی رژیم لبرزایکانی او سنورا دکوه تخواره و به هوی سختی برینکه و بپلا بو چارسری پزشکی دگیند ره تکرماشن. شانی باسه که سالانه بدایان کلبر لسنورکانی نو سود به هوی تقی راست و خو راودونانی هزه تکدارکانی رژیم جیانیان لدازددن یان برینده دبن. و
وزارت دەرەوەی عراق پاشێرشە موشەکێکی تاران بۆ سەر هەولێر باڵوێزی ڕێژیمی ئێرانی لە بەغدا بانگ کردووە و بە فەرمی ناڕەزایەتی عراقی لە هەمبەر ئەو هێرشەی ئێران بۆ سەر هەولێر بە ڕێژیمی ئێران ڕاگەیاندووە. ئەحمەد ئەل-سەحاف وتەبێژی وەزارەتی دەرەوەی عێراق ڕۆژی یەکشەمە 22 ڕەشەمەی 1400 هەتاوی سەرەڕای مەحکومکردنی هێرشی موشەکی تاران بۆ سەر هەولێر ڕایگەیاند کە ئەو هێرشە موشەکیە پێشێلکردنی هەموو یاسە نێونەتەوەییەکان و سەروەری خاکی عێراقا ناوبراو هەروەها جەختی لەسەرەوە کردەوە کە وەزارەتی دەرەوەی عێراق باڵوێزی ڕێژیمی ئێرانی لە بەغدا بانگ کردووە و بە فەرمی ناڕەزایەتی دەوڵەتی عێراقی لە هەمبەر هێرشی موشەکی تاران بۆ سەر هەولێر بە ڕێژیمی ئێران ڕاگەیاندووە. وتەبێژی وەزارەتی دەرەوەی عێراق هەروەها جەختی لەسەرەوە کردەوە کە بەغدا هەموو هەوڵێکی خۆی دەخاتە گەڕ کە ئەو جۆرە هێرشانە بۆ سەر خاکی عێراق دووپاتە نەبێتەوە و وتی کاردانەوەی توندیشمان لە بەرانبەر پێشێلکارانی سەروەری خاکی وڵاتەکەمان دەبێت. هەر لەم پەیوەندیەدا نێت پرایس وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکا بە مەحکومکردنی هێرشی موشەکی تاران بۆ سەر هەولێر و ناوبردنی ئەو هێرشە بە پێشێلکردنی سەروەری خاکی عێراق وتی ڕێژیمی ئێران دەبێ بە خێراترین کات کۆتایی بە هێرشەکانی بێنێ و سەروەری خاکی عێراق بپارێزێ. جێگەی ئاماژەیە کە پێشتر سپای تێرۆریستی پاسدارانی ڕێژیمی ئێران بەرپرسایەتی ئەو هێرشە موشەکیەی بۆ سەر هەولێر و ئەستۆ گرت بوو هەروەها ڕایگەیاند بوو کە ئەو موشەکانە ناوەندێکی سەر بە ئیسرائیلیان کردۆتە ئامانج. لە درێژەی کۆبوونەوە ناڕەزایەتیەکان بە دژی دەسەڵاتی سەرەڕۆی ڕێژیمی ئێران ڕۆژی ڕابردوو لە شارەکانی ئێران 19 کۆبوونەوەی ناڕەزایەتی بەڕێوە چوو. بەپێی راپۆرتی هەواڵدەری هێرانە ڕۆژی یەکشەمە 22 ڕەشەمەی 1400 هەتاوی لە درێژەی کۆبوونەوە ناڕەزایەتیەکان بە دژی دەسەڵاتی سەرەڕۆ و گەندەڵی ڕێژیمی ئاخوندی 19 کۆبوونەوەی ناڕەزایەتی لە شارەکانی ئێران وەکو کۆبوونەوەی ناڕەزایەتی کارمەندانی جەهادی کشتوکاڵی بۆ دووهەمین ڕۆژی بەردەوام لە شارەکانی رامیان، بۆجنورد، خانسار، خورەمشەهر لە بەردەمبینایی جەهادی کشتوکاڵی شارەکانیان، خانەنشینکراوانی سندوقی خانەنشینی پۆڵا لە شارەکانی دامغان، ئیسفەهان و تاران لە بەردەمبینایی ئەو سندوقە لە شارەکانیان بەڕێوە چوو. هەروەها کۆبوونەوەی ناڕەزایەتی خانەنشینکراوانی دابینکردنی کۆمەڵایەتی لە شارەکانی کرماشان، ئەردەبیل و تەورێز لەبەردەم ئیدارەی دابینکردنی کۆمەڵایەتی ئەو شارانە و بەشێک لە فەرمانبەر و خانەنشینکراوانی کۆمپانیای مخابەراتی ئێران لە شارە جیاجیاکان لەبەردەم بینای وەزارەتی پەیوەندیەکان بەڕێوە چوو. ڕێکخراوی کلانسویت ئاوت بۆردێرس بۆ ئاگاداربوون لە دۆخی منداڵانی کوردستان سەردانی چەند کەمپێکی پەنابەرانی ڕۆژهەڵاتی کوردستانیان کرد. ڕۆژانی چواردە تاکو 19 ڕەشەمەی 1400 هەتاوی بەرامبەر بە 5 تاکو 10 مارسی ساڵی 2022 زاینی ڕێکخراوی کلانسویت ئاوت بۆردێرس بۆ ئاشنابوون لەگەڵ دۆخی منداڵانی کوردو لەسەر داوا و هاوکاری خاتوتارە عزیزی سەردانی چەند کەمپێکی پەنابەرانی ڕۆژهەڵاتی کوردستانیان کرد. ڕێکخراوی کلانسویت ئاوت بۆردێرس لە ڕێگای ڕێکخراوی TDH ڕێکخراوی منداڵپارێزی ڕۆژهەڵاتی کوردستان و ڕێکخراوەکانی منداڵپارێزی لە کەمپەکانی ڕۆژهەڵاتی کوردستان ماوەی چەند ڕۆژێک چەند چالاکییان بەڕێوە برد کە سەرگەرمی و شادکردنی منداڵان مەبەستی سەرەکی ئەو ڕێکخراوەیە بوو بوونە هۆی دڵگەرمی و دڵخۆشی منداڵەکان. ڕێکخراوی کلانسویت ئاوت بۆردێرس لە ئەمریکا دامەزراوە. کار و بەرنامەی ئەو ڕێکخراوەیە پاراستنی مافی منداڵان و کارکردنە لەسەر هەست و باری دەرونی منداڵان و ساڵانە سەردانی چەند وڵاتێک دەکەن و کۆمەڵێک چالاکی جۆرە و جۆر بەڕێوە دەبن. بەرنامەی ئەوان زۆرتر بەسەربردنی کات و دڵخۆشکردنی منداڵانە و بەتایبەت ئەو منداڵانەی کە لە دۆخێکی خراپدا ژیان بەسەر دەبەن. شوێنی بەسەکە ڕێکخراوی کلانس یەکەمین جارە سەردانی کوردستان دەکا و ئەوان لە بەرنامەیاندایەکە لەسەر پرۆژەکەیان بەردەوام بن و لە هەمان کاتدا کەسانی دیکە فێری ئەو جۆرە چالاکیانە بکەن بۆ ئەوەی لە داهاتوودا پرۆژەکان بەردەوام بن و هەروەها هەوڵ دەدەن کە لەگەڵ ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ڕێکخراوەکانی پاراستنی مافی منداڵان قسە بکەن بۆ ئەوەی ئەوانیش سەردانی کوردستان بکەن و
هاو كارو يارمتي داري منالاني كمپاكاني پنابراني روشالاتي كردستان بن. رژیمی ایران سبارت به موشکبارانی هولیر بو بلاره دابردنی رای گشتی و دلخوش کردنی مورکانی خوی دستی به پروپاگنده کردوه. رژیمی اجاوگیری اخوندی ایران لسار موشکبارانی بربیانی روژی یکشمه 22 رشمه 1400 هتاوی بو سر شاری هولیر بو بلاره دابردنی رای گشتی و دلخوش کردنی مورکانی خوی لا میدیاکانی خوی دا چواشکاری و پروپاگنده دکاتو. لمپیواندیه دا هوالداری مهری رژیم لا تواشکاری اکی اشکراده لزاری برپرسانی عراق و حرمی کردستانو با درو حلواسین با میدیاکانی عراق و حرمی کردستان ناوی نو کسی اسرائیلی بلاو کردو توا که گوایا لو هرشمو شکیه دا کجراونو هروها رای گندوکا بنکه سربازیکانی امریکا لحولیر آگریان گرتوا. او پروپاگاندای رژیمی اخوندی لکات اگدای که او موشکبرانه سر شهری هولیر هرشی کی کویر کویرانه بو. زیاتر با مبستی تگدانی سقامگیری و اسایشی حرمی کردستان بو. چانی باسکا دیالوی که اسرائیل تاکو استا هیچ کردانوی کی لسر او موشکبرانه سر هولیر نبو بلام وزارتی دروی امریکا لراغند روک دار راگند که او موشکبرانه هیچ زیانی که جیانی لی نکوتوه توا. روزنامه نویسی که امریکایی لاوکراین للاین هزکانی روسیه و تقییلی کراو کجرا. لدرجه شروع آلوزیکانی اوکراین روزی یک شمه 22 رشمه 1400 هتاوی برای وبری پولیسی کیف رای گند که روزنامه نویسی که امریکایی بناوی برنت رینوت لهرشی هزکان روسیه با سر شهری اربین کجراوه. سرساوه هوالدر یکانی اوکراین رایان گند که او روشنامه نوسه لروشنامه نیویورک تایمز کاری کردوو لگال چند هوالنری دیکه لماشین دابون که کوتونه تبر هرشی هزکان روسیه و ناوبراو کجراوه اماجه با بریندربونی روشنامه نوسه که دیکش کراوه که ناوکه یشکرا نکراوه. شانی باسه که 18 روز لموبر روسیه هرشی سربازی خوی با سر اوکراین دست پی کردو. به شکل شارکانی اولاتا به تایبت شاریکیو پی تختی اوکراین به تواوی گمارو دراوو لچند روز رابردو دا کوتو تا بر هرشی آسمانی و موشکی هزکانی روسیه و با دست بسر دا گرتنی تواوی شارکا دیان هرشی کردو تا سر شوین مدنیکان که با تهوی آواربونی صدان هزار کسو کجرانی زیاتر لا صدان کس. برپرسی که بالای امریکایی رای گند که امریکا داواکاری روسیه سبارد با گارانتی امریکا بو توی جناوکی کانی وینی رد کردوتا. برپرسی که بالای امریکایی که نیویستو ناوی اشکرا به روژی یکشمه 22 رشمه 1400 هتاوی با روژنامه والسری جورنالی را گندو که امریکا لا اوتوی جناوکی کانی ویان هیچ گارانتیک نده بر روسیو لهیچ ولاتی کش قبول ناکا که دوری گماروکان لیبدو لگل ایران دا بازرگانی بکو هروها موسکو تنیا یک حوتوکاتی هیکا داوکار یکی خوی ور بگریتوا. نوبراو هروها اوتی اگر روسیا تا کتای ام حوتویا سور بی لسر داوکار یکیو ولامک با امریکا نداتوا امریکا ناچار دبه زور بخیره ریگه چاره یک ببینه توا. اوکات برپرسانی ولاتانی اروپایی با روشنامه والستری جورنالیان را گندوه که روسیا بالینی دابو که لماوی چند روشی ده هاتو ده رونی بکات توا که چه جوره گارانتیه کی دوه؟ جگه اماجه که سرگی لاوروف وزیری دروی روسیا پاش سپاندنی گمارو بیوینکانی کمالگی جیهانی با دیجی روسیا به هوی هرشی سربازی روسیه با سر اوکراین داوی لامریکا کرده بو که ایزن بداد روسیه لگل ایران دا پیوندی بازرگانی هبه. بنیامین نتانیاهو لسر هرشکه سپای تروریستی پاسداران با سر کنسولخانه امریکا لحولیر کتی. سپای تروریستی پاسداران با اشکرا هرشتکات سر برجواندیکانی امریکا بلام بایدن هول داده لگل اخوندکانی تاران رکوتن بکات. بنیامین نتانیاهو سرگوزیرانی پیشو اسرائیل لدیش کرده و به هرشی موشکی سپای پاسدارانی کماری اسلامی ایران با سرشاری هولیری پیتختی هرمی کردستان کتی.
دوێنێ ڕێژیمی ئێران بە موشەکی بالیستیک هێرشی کردە سەر کۆنسوڵخانەی ئەمریکا لە هەرێمی کوردستان، بەڵام ئەمریکا و وڵاتە زلهێزەکانی دیکە هەروە هەوڵی ئەوە دەدەن لەگەڵ ئەو ڕێژیمە تێرۆریستە لەسەر بنەمای ناوەکی ڕێککەوتن بکەن. هەروەها ناوبراو بە ئاماژە بە دانوستانەکانی ناوەکی ئەمریکا و وڵاتە زلهێزەکانی جیهان لەگەڵ کۆماری ئیسلامی ئێران کوتی ڕێککەوتنی ناوەکی لەگەڵ تاران ڕێککەوتنێکە بە ئاسانی و ناڕاستەوخۆ کارخانەی چاکسازی دەدرێت بە ڕێژیمی ئاخوندەکان لە ئێران. حکومەتی ئاخوندی نابێت بە هیچ شێوەیەک لە سەرچەکی ناوکی ڕێککەوتنی لەگەڵ بکرێت، لەبەر ئەوەی هەموو یاسانێو نەتەوەیەکان پێشێل دەکا و دەبێتە هەڕەشەیەکی مەترسیدار بۆ سەر کۆمەڵگەی جیهانی. گەشتی هەواڵەکانتان پێشکەشکرا. سوپاس کە تا ئێستا بینەرمان بوون. بەشادی.